ڕێگە و پردی گوندی مووسکاوە ئەما پرۆژێ دروستکردنی ڕێگە و پردێکە لە یەکێک لە گوندەکانی هەرێمی کوردستان. ئەما گوندی مووسکاوەیە لە ساڵانی ڕابردوو دانیشتوانی ئەم گوندە بەهۆی خراپی ڕێگەوبانەکەیان ڕووبەڕووی ئاستەنجی زۆر دەبوونەوە. بەڵام کابینەی نوێم بە ئەنجامدانی پرۆژەیەک دانیشتوانی ئەم گوندەی خۆشحاڵ کرد. ئەما پرۆژەی ڕێگە و پردی گوندی مووسکاوەیە کە بە درێژی 2.6 کیلۆمەتر جێبەجێ دەکرێت و درێژی پردەکە 50 مەتر و بەرزیەکەشی 7 مەترە. زۆر سوپاسی حکومەتی هەرێمی کوردستانەکەی بۆ دانانی ئەم پردە لەم ڕووبارە. بەڕاستی ئەزیەتێکی زۆر دیت. ئەو ڕووبارە ڕووبارێکی گەورەیە. بەدانانی ئەو پردە ئاسانکاریەکی زۆر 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 بوو لۆمەرەوە و گوندەی لە هەموو ڕۆیتەوە. زۆر سوپاس حکومەتەکەی کە دادەشی قێر کرد. یەکێک لە هۆکارەکانی جێبەجێکردنی ئەم پرۆژەیە پشتیوانیکردنی نەوەکانی داهاتووە بۆ ئەوەی لە خوێندن بەردەوام بن و ئاسانکارییان بۆ بکرێت. من وەکو قوتابیەک دەستخۆشی لە حکومەتی هەرێمی کوردستان دەکەم بۆ دانانی ئەم جسرە. بەڕاستی ئەو جفتە ئاسانکاریە لەو ئەو قوتابیانە کە دەست نەکەونە گوندێ. من خۆم دەچوو ئەم ترسانی لەو پردە بکەوی ڕووبار ببا ڕووبار بۆش دەبوو ترسمان لەسەر هەبوو. من وەکو خوێندکارێکی زانکۆ دەستخۆشی لە حکومەت هەرێمی کوردستان دەکەم بەتایبەتی کابینەی نوێم بۆ دانانی ئەو جسرە و قرتابکردنی ڕێگە کە کار ئاسانیەکی زۆرە بۆ ئێمە. و کابینەی نوێم لە چوارچێوەی سیاسەتی هەمە زۆرکردنی سەرچاوەکانی داهات کار بوو ئەوە دەکات گوندنشینان بگەڕێنەوە زێدی خۆیان و لە گوندەکانەوە ئابووری کوردستان بەهێزتر بکرێت. بۆ ئەو مەبەستەش لە پێشکەشکردنی خزمەتگوزاری و ئاسانکاریەکان بەردەوام دەبێت. فرمانگەی میدیا و زانیاری.